سڵاو، ئەم ئێوارەیە دوێتێکی شیعری ئەنجام دەدەین لەگەڵ هەردوو شاعیر کاک برایم ڕەوف و کاک محەمەد پاگش، فەرموون. ڕۆحی تینوو. ڕۆژ بە ڕۆژ ڕۆحم تینووتر دەبێ، دڵ بۆ ڕاوی ژیان ماندووتر دەبێ. لە هەڵپە ناکەوێ بۆ سۆزی ئەبەدی، ڕۆح بۆ شادی چاوەڕێیە بە ناشادی، ڕۆح بۆ شادی چاوەڕێیە بە ناشادی. ئیدی ماڵ ئاوا نیشتیمانی خەم بستێ خاکی تۆم نەکرد بە باخچە هەتا تێبگەم لە مەرگی گوڵ وەرینی خونچە. بۆ ژنێک ئەڵێن هەواڵت پرسیوم گوایە ویستوتە بمناسی بەڵێنت داوە وێنەکەم لە ژووری میوانەکەتان هەڵبواسی لێگەڕێ لێگەڕێ با هەروا دوور بین دوو باڵندەی بێ هێلانە و بێ سنوور بین عەشق لە دوورەوە جوانە شوێنەواری زۆر عەشقم دی کە ئێستا بۆتە وێرانە کە ئێستا بۆتە وێرانە. وەرە پەپوولە هەردوو پێکەوە بچینە شوێنێک کە بۆنی بارووت نەیگرێتەوە. ئەزانم کە تۆش دڵدا دەیگڕی و هەر لە ئامێزی تەنها تیشێکا سەرەیەیتەوە. بە خۆزگەی ڕۆیشتن سەدان مانگمان هەڕاج کرد، لە وێستگەی ناشتن سەدان چنگمان عیلاج کرد. بۆ نەشئەی موحیبەت لە قاپی چەند کەسمان دا، چەند تەسبیح نزامان کرد دەست بۆ ئاسمان دا. نەگەیشتین بە مانگێ تامی هەنگوین دا، بووینە نێچیرێ لە داوی ئەوین دا، بووینە نێچیرێ لە داوی ئەوین دا.